ڕەنگە لاتان پرسیار بێت کە ئەوەی لە دەستی منە چییە یاخود چی پێدەگوترێت؟ ئەوە پێی دەگوترێت پەمپ یاخود ئاوڕاکێشەر، کە ئەو ماڵانەی کێشەی ئاویان هەیە بۆ ئەوەی هەوڵ بدەن ئاوەکەیان بێت دەبێت بەو پەمپە لەگەڵ مزەخەکانیان خەریک بن بۆ ئەوەی بتوانن تانکی سەربانی ماڵەکانیان پڕ بکەن. دیمەنی پەمپلێدانی هاوڵاتییەکە کە دانیشتووی ناحیەی دارەتووی هەولێرە کە لە دوای جەژنەوە تووشی کێشەی بێ ئاوی بوونەتەوە، بە ناچاری ئاو دەکڕن یاخود بە سەدان مەتر سۆندە ڕادەکێشن بۆ پەیداکردنی بڕێکی کەم ئاو، جا بۆ خواردنەوە بێت یاخود بۆ موبەڕیدەی ماڵەکانیان. لە پێش جێژنەوە ئاومان نییە ئەوە بەم حاڵە ئاو ڕاشین و ئاو دێنین ئەوەتە لە ئیش هاتوومە تۆ بە دیار مزەخەوە دانیشتم ئاو پڕەکەین ئیتر ئەگەر بۆمان چارەسەر بکرێ ئەوە شتی باشترە و لە جێیە. هەندێ جار لەسەر فەرعەوە دێنین لە جیرانەوە هەندێ جارش ئەگەر هەر ناعیلاج بین دەبێ بکڕین. ئێستا دوێنێ گە ماڵ ئەو جیرانە ئاو بێت بای هەندێ ئاوی داوەمان بای بەردەکەمان پێ ئیش کردووە گەنا نییە ئاو. ئیتر دەبێ ئەگەر ناعیلاج بین جیرانێ دەبێ بکڕین. بەڕاستی ئەم کۆڵانە چەندین جارە مڕاجع دەکەین کاکە ئەم کۆڵانەوە دەرێ چییە دەرێ بیرەکە ئاوی نییە دەرێ ئەوە نییە ئەوە ئەوهایە بە حسابی جەدوەل دەبێ بیری 11 و 12 تێکەر دەکرێتەوە بەڵام ئیستا بەس بیری 11 ئاوی دابەشکردنێکە بێ نیزامیەکشە لە دابەشکردنی نیزامیەکەش ئەوەیە هەنی بەڕاستی بەڕای من هۆکاری سەرەکی ئەوەیە کە کلیل دەدرێتە دەست مەدەنی یانی بەڕاستی ئەوانەش کارەساتە دەبێ ئەو کەسانەی کە کلیلیان لەدەست دەبێ فەرمانبەری حکومەت بن. کاکە ئیستاکە لە پێشەوەیە بەو خوایە تەکەرە. مام ڕەحمانی تەمەن 75 ساڵ بەهۆی بێ ئاوییەوە ماوەی 5 کاتژمێر لەبەر گەرما لە کۆڵان دانیشتووە. ئەو نیگەرانە و دەڵێت ژیان چۆن بەم جۆرە بەڕێوە دەچێت کە ئاوت نەبێت، ناچاریش بیت ئاو بکڕیت بە پارەیەکی زۆر. سەعات 12 لێرە بوومە. مردە نیە لەبەری دانیشی ئەو نییە لە کارەباکە بوو بەس وەڵا ئەو نییە ناوەڵە دەمعەتی بەعزە چەندات نێرم دانیشن تەحەمولیان نەما دەڕۆشت نەخێن دەگەڕان دەهاتن وە لای من. چۆن ئاو بەدەست دەخەن دەکڕن؟ وەڵا دەکڕن کورە جیرانی فەقیرانە کورە وانی داویان یا لەو سەر و ئاویان ڕاچوە بۆ تۆ دەوێ نەدی سۆندەکەم برن کە ئاویشی تیان نییە بخۆی. هەر بەخوا هەمووی هەر وەک یەکن نەک یەک و دووان. کێشەی ئاومان هەیە ئەوەتە لە کوێوە ڕام کێشاوە لەو پەناوە ڕام کێشاوە لە بەیانیەوە ئاومان نییە ئارێ وەڵا ئاوەکەشمان غەشیان لێ کردو و گرتووەتیانەوە و نازانم چی. باشە ماڵ بەبێ ئاو دەبێ؟ نەوەڵا نابی نەوەڵا بەم گەرمایە و مەبەریدە هەڵم بکەیت و ئاو نەبیە و ئەی چی بکەین لە ناوکایەکەوە گرتیانەوە ڕۆژەی نە ڕۆژێ بوو نۆرەیەک هەر ئاومان نەهات ئەم نۆرەیەش هەر هیچ و نەک لە چوار سێ چوار ڕۆژە لە جەژنەوە ئەوە. لەگەڵ هاتنی وەرزی هاوین و گەرما، هاوڵاتیان لە چەندین گەڕەک و کۆڵان گیرۆدەی کەم ئاوی دەبنەوە، هەر بۆیە بە ناچاری پەنا بۆ کڕینی ئاو دەبەن. هەرچەندە حکومەتی ماوەبەسەرچووی هەرێم بڕیاری داوە پڕۆژەی فریاگوزاری ئاو بگەیەنێتە هەولێر، بەڵام تاکو ئێستا دیار نییە ئاخۆ ئەمساڵ تەواو دەبێت یاخود نا. ئیدریس محەمەد کەناڵی ئاسمانی پەیام. هەولێر.